فێستیڤاڵى لاوانى كورد لە ئەمریکا دەرەتانێ کە بۆ ئەوەی کوردەکانی رووسیەش بەشداری تێدا بکەن و پتر گرنگی بە ناسنامەی خۆیان بدەن. ڕێبەبەر ناوی فێستیڤاڵى کارێکی زۆر باشە. ژبەر وی چەندێکی ئەزبەکی کوردەکی قەزاقستانی بەشدارم. ئەم لە وڵاتێن خۆی گەلەک تێگەلین. لێبەلی لە وڵاتێکی وەکو ئەمریکا گو کورد بەربڵاون دەرخستنە ڤان فێستیڤاڵان دەبنە ئەگەرا تێگەلی و پەیوەندیەت پتر. ئەفژی بۆ کوردینیە مە گەلەک تشتێکی گرنگە. شارەزایەکی بیانی مەسەلەی کورد کۆبوونەوەی لاوان لە دەرەوە بۆ ئاشنابوونی پتری وان بە کێشەی کورد بە گرنگ دەزانێت. ئەم فێستیڤاڵە بۆ کوردان زۆر گرنگە لەبەرەوەی ئەمریکا وڵاتێکی بەربڵاوە کۆمەلگاکەش تاکی بەهێز دروست دەکات. ئەمەش بۆ گەشە پێدان بۆ ناسنامە خوازی کوردەکان کاریگەری هەیە. ئەم فێستیڤاڵە ڕێگایەکە بۆ ئەوەی نەک هەر کوردەکان لە ئەمریکا بەڵکو لە وڵاتەکانی دیکەش پێکەوە گرێ بدات. ئەمەش لە ئاکامدا بە قازانجی مەسەلەی کورد تەواو دەبێت. هونەرمەندانی بەشدار ئاستی چالاکیەکانی لاوان لەو فێستیڤاڵەدا بەرز دەنرخێنن. تشتێکی پیرۆزە گرنگە خۆرتێنمە جوانێنمە لە دەروای وڵات بە چاند و هونەرە خوا بە کولتورە خوا دژین دەخوازن خودی لێ دەرکەون. ڕاستیش ئەو تشتێکی پیرۆزە. ئەس گەلێک کورمەت ڕێز ژێرە دەگرم. گرنگە ئەوانە لە هەر وڵاتێ ناوە بەرکو کورد لە چار ئالی دنیای بەلاو بوونە دێ کوردێن گەلێک کورد میلیۆنان کورد لە دیاسپۆرا دژین. دەوێت کورد لە هەر وڵاتی ژی میناوا جوانان فێستیڤاڵێن چاندی و هونەری لە کولتورە خوا خودی دەرکەون دارخنن چێ بکەن. ئینسان کە خاکی خۆی بەجێهێڵێ کوردستان بەجێهێڵێت تۆزێک ئەو حەماسەی نامێنێت کە وەکو لە جاتی کە پێکەوە بیت لە وڵاتی خۆت. بەڵام گەنجەکانی ئێرە زۆر چالاکن، زۆر دڵخۆشکەرە کە ئاوا کۆ ئەبنەوە و ئەتوانن کارێکی ئاوا بکەن. ئەم هەموو گەنجە کۆ بکەنەوە، ئەم هەموو خەڵکە بە ڕێزە کۆ بکەنەوە، ئاهەنگ سازکەن، فێستیڤاڵێکی ئاوا سازکەن. من زۆر کەیف خۆشم پێیان، دڵم خۆشە پێیان و هیوادارم هەر ئاوا سەرکەوتوو و گەشاوە بن لە کارەکانیان. خەون و خولیای ئەم گەنجانە کە کوردایەتی و پەرەپێدان بە بیری کوردستانیە ئەوەیە کە بۆ گەشەدان بە پرۆژەکانیان چاویان لەوەیە کە دەسمایەدارەکان و حکوومەتی هەرێمی کوردستان پتر یارمەتیدەر و پشتیوانیان بن. رحیمی ڕەشیدی، کوردستان تیڤی، فلۆریدا.